گرینگە پێش هەموو شتێک زانیاری ئەوەمان لابێ کە منداڵەکان هەندێک جار زانیاریان لە گەورەکان و پێگەیشتوان باشتر لەلایە و ڕەنگە قسەکانیان و ڕێنماییەکانیان لە ئێمە باشتر بێ لەبەرئەوەی خۆیان لە نێو تەمەنەکەن خۆیان لە نێو قۆناغەکەن باشترە هەندێک جار ڕای ئەوان وەربگیرێت لەبەرئەوەی بەڕاستی پێتان بڵێم ئەو شتانەی کە ئیلین خان دەیگوت باشتر منداڵەکان وەریان دەگرت و ڕوونتریش بوو لەلایان و بە ئاسانیش تێدەگەیشتن لەوەی کە من زانیاریان پێ بدەم. گرنگە دایک و باوکان و مامۆستایان ئاگەداری ئەوە بن کە منداڵانیش زانیاریی زۆر زۆریان لەلایە، لە ئەڵقەکانی پێشووتریش باسی سوودەکانی گوێگرتن لە منداڵانمان کردووە. بۆ ئەمڕۆ دەمەوێ لەسەر چەند خاڵێکی تر قسە بکەم. خاڵی یەکەم، گرنگە دایک و باوکان بزانن کە منداڵەکانیان لە تەمەنێکی دیاریکراو کە کاتی فێربوونی ئەتەکێت و بابەتە پەروەردەیی و ڕۆژانە و ڕۆتیناتەکان بوو، پێویستە فێری منداڵەکان بکرێن. بە بیانوو ئەوەی کە منداڵەکەمان خۆش دەوێت، ئێمە نانی پێ دەدەین، ئێمە نانی بۆ ئامادە دەکەین، با بۆ خۆی نان بخوات، یان لێی دەگەڕێم جارێ هەرچی دەکات با بیکات، جارێ زووە. ئەمانە کۆمەڵێک بیانوون، کۆمەڵێک هۆکارن بۆی پەروەردەی منداڵەکەمان تێک بچێت و بەرەوپێشچوونی منداڵەکەمان دوابخەین بەبێ هۆکار، لە کاتێکدا منداڵەکە پێویستە لەو کاتە و لەو قۆناغە و لەو ساتەدا فێر ببێت. گرینگە هەندێک بابەت هەیە بۆ نموونە بابەتی ئەتەکێتی نان خواردن، ئەتەکێتی سەردانیکردنی ماڵان، ئەتەکێتی چوونە قوتابخانە، ئەتەکێتی قسەکردن لەگەڵ خەڵک، ئەتەکێتی زۆر زۆر بابەتی تر هەیە کە منداڵان فێری بن، بەڵام ئەمە نابێ بە شێوازێک بێت کە پەلە لە منداڵەکانمان بکەین کە فێری بن، بێگومان هیچ منداڵێک لە یەکتر ناچێ، هەندێکیان زوو فێر دەبن، هەندێکیان درەنگ فێر دەبن و ڕەنگە دایک و باوکان لە شتێکیش هەڵە بن کە پەلە لە منداڵەکانیان بکەن لە کاتێکدا کە کاتی پەروەردە و فێربوونی منداڵەکە نەبێ، کاتی چێژوەرگرتن و زیاتر خۆشی بینین بێ لە دنیا.